سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان فێرخوازانی بواری مۆنتاژ و گرافیک خۆشحاڵین کە لە فێرکاریەکی نوێ لە بەرنامەی Adobe Premiere لە وانەی چوارەم هاین لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست ئازیزان هەروەکو لەوانەی پێشووتر بە تەفاسیلی باسی source monitor مان کرد و چۆنیەتی بڕینی کلیپێکی گونجاو کاتێک کە تۆ ڤیدیۆیەکی زۆر گەورەت هەیە و چۆن دەتوانی فلی ئەو بەشەی لەو ڤیدیۆیە پێویست پێ بیبڕی و بە دروستی بۆ ئەوەی لە کاری مونتاژی خۆت بەکاری بێنی ئەو وانەیانەمان خین دوێنێ عنی ببورن لەوانەی ڕابردوو هیوادارم هەمووتان تاقیتان کردبێتەوە و هیچ کێشەیەکی ئەو تۆشتان نەبووبێ. بەڕێزان لە وانەی ئەمڕۆ بزانین چۆن باسی بنەڕەتەکانی مونتاژ و دەستکاریکردن و ینی دروستکردن دەکەین لە timeline ینی لەوێ چ دەکرێت ئا لە timeline چ دەکرێت ئێستا ئەمە ئەو دوێنێ ئەومان کردە sub clip بە control U ئەو پارچەیەمان بڕی play کەینەوە. با سەیرێکی مێژوو بکەین و بزانین پەیوەندی شەکر بە قەڵەوییەوە چییە؟ ئەم پارچەمان لەو پارچە ڤیدیۆ درێژە بڕی و دیاریمان کرد و mark in و mark out مان کرد و لە چوین لە بەشی سەوتیش بە جوانی و دیقەتمان دایە و شتێکی ڕێک و بزەبتمان بڕی ئێستا پاش ئەوەی کە بڕیمان کرمانە sub clip بە control U وەکو کلیپێکی سەربەخۆ وە پاشان چی لێ بکەین دێینە timeline لە timeline یعنی برێن ئێستا مەدان مەدانی timeline ە لەوێن دەرێ ئیشەکان دەست پێ دەکەین بەڕێزان ئێستا ئێمە چۆن بتوانین ئەمە ببینە timeline دەتوانین sequence ێکی نوێ لێرە بکەیتەوە لە new item بی sequence ێک بکەیتەوە ئەمە بکەیتەوە دەبتە timeline sequence ێکی نوێ یاخود ئەمە ڕابکێشین و لێرە بەری بدەین یعنی ڕای بکێشین و لێرە کلکەکەمان بەر بدەین یەکسەر چاش چاوەڕێکردن sequence ی نوێ دەبێتەوە sequence ەکەش ڕاستە و خۆ بە ناوی چ دەبێت بە ناوی ئەو کلیپە دەبێت 01 شەکر sequence ەکەش بۆتە 01 شەکر هەروەکو دەبینین نیشانەی sequence جیاوازە کاتێکی ئێمە لەوانەی ڕابردوو خوێندمان گوتمان شکلی icon ەکەش جیاوازە بۆ دەنووسرێت sequence لێرە شتێکی ترمان بۆ دەنووسن یعنی دەتوانی لێکتریان جیا بکەینەوە ئێستا ئێمە ئەو بەشێک کە بڕیتمان حازرە و هیچ کێشەیەکی نییە کە لێرە دامان ناوە بەڵام بەڕێزان شتێکتان لەبیر نەچێت ئەمە زۆر میمە خاڵی جەوهەری و بنەڕەتیە لە ئیشی مونتاژدا تکایە ئیشەکانتان بە ڕێکخراوەیی ئەنجام بدەن بە مەزبوتی شتەکان هەر یەکێ نەکەویتە لایەکی. ئێستا ئێمە لێرە بگەڕێینەوە هەروەکو دەبینن سێ bin سێ folder مان هەیە بەڵام مادام کار گەیشتە کاری sequence ی ئێستا لێرە sequence مان کردو sequence کەتە بەشی ڤیدیۆ تێکەڵاو پێکەڵاو یەک دروست دەبێت چونکە ڕەنگە جاروێ لە ئیشەکی مونتاژە ئەتوو 15 20 30 40 sequence ت هەبی timeline ی جیاوازت هەبی هەر یەکی ئەلقەیەکی لێ چا دەکەی هەر یەکی شتێکی لێ چا دەکەی لێ دەکرێت title لێرە بیتن لە sequence ەشکە بەرهەمەکە بڕوە بۆ ئێستا ئێمە ئەوەمان هەیە پێویستمان بەوێ folder ێکی بکەین بە ناوی sequence ەکان ئەمی sequence ەکان هەمووی لەوێ بن سێ folder مان هەبوو وەکو باسمان کرد ئێستا folder ێک بکەینەوە بە ناوی sequence بۆ ئەوەی ئێمە شتەکەمان زیاتر ڕێکخراوەیی و گونجاو بێ ببورن بابیکەمە ئینگلیزی sequence ها ئەو ئێستا بۆ bin ێکی تایبەت بە sequence ەکان sequence ی ئێرەمان چی لێ بکەین دەتوانین ئەلێرە لەسەر کیبۆرد control X ی دا بگرین cut مان کرد بگەڕێینەوە بینە ناو sequence لێرە control V دابگرین و کۆپی بکەین ئەلێرەش نەما double click لەسەر بکە دووبارە دێتەوە هەروەها بۆ ئەوەی زیاتر ڕێکخراو بیتن ناوەکەشی بگۆڕین چێ بەناوی کلیپەکەی بۆ ئێستا 01 یەکەم sequence مان بڵێن بیکەین بە ناوی با بیکەینە فاسڵ هەر ناوێک کە لی دەنێی ئازادی بەس قەزدم بە ئیشەکە ڕێکوپێک و ڕێکخراوەیی بێ ئێستا sequence ەکان لێرە ڤیدیۆ سەوت فۆتۆ sequence یش با لێرە بیتن sequence ی نوێت کردو دەتوانی هەر لێرە بیکەیەوە new یەکسەر دێتە ئێرە یان لە هەر شوێنێک بوو ئەها بەو شێوەیە cut ی کە و بیێنە لێرە paste ی کەوە ناوێکی بۆ دابنێ ئیشەکەت زیاتر ڕێکخراو دەبێت ئێستا تێدەڵکی دابگرا هەروەکو دەبینی سێ folder مان هەیە جیاوازن و هەروە ئەگەر بیکەینە بواری list view ش ئەها هەروەکو دەبینی ئەلێرە دایانکەیەوە هەمووی مڕەتەب جیاواز تێکەر و پێکەراویەک دروست نەبووە ئەوە بەس ڤیدیۆی لێیە ئەمە بەس sequence ئەوە سەوت ئەوەش فۆتۆ بیکەینەوە باری icon view دووبارە تێدڵکی دابگرە دێیەوە دەرێ ئەلێرە. ئێستا ئێمە کلیپێکمان هەیە و تا ئەومان بەدرە و بڕیتمان هیچ مشکلەی نییە برێن چۆن دانەیەشکە زیادکەن لەو تەنیشتەی دانێن بۆ ئەوەی کاری مونتاژەکەمان تەواو بێ ئەمە هەمووی یعنی شتێکی دەقیق نییە زیاتر بۆ فێرکاریە ئێستا بۆ نمونە بینە سەر ئەو کلیپە یەکسەر add بوو لێرە هەروەکو بینیتان دەشتوانی ئەوها ڕای بچێشی کلیپی تر بیێنی و دەشتوانی double click لەسەر بکەی ئێستا بمانەوێت کلیپێکی تر ببڕین ئاو لەو تەنیشتەی دابنین ئێستا ئەوە ئەوە کوبینتان ئەوە دوێنێ ئیشمان لەسەر کرد لە وانەی ڕابردوو ئیشمان لەسەر کرد ئێستا بین دانەیەکی تر بە هەمان تەریقەی ئەوی ڕۆژێ بیبڕین mark in داگرە. میان گومانی هەبوو بەڵام زۆر تەندروست بوو بێ نیشانە بوو. ئێ ئەمەشمان بڕی ئێستا برێن ئەوەمان بەدڵە دەمانێ ئەو پارچە کلیپە بێنین ئەلێرە دابنین ئێستا ڕاستەوخۆ دەبێ ئەو کلیپە ئەمە بێ لێرە دابنیشێ نەک بهێنینە ناوەند یان بێتە ئەو لایە بۆیە تۆ دەتوانی لەسەر کیبۆرد arrow یەکان برێن سەهمەکان دابگری سەهمی لای سەرەوە دەچێتە بیدایەتی ئەو ڤیدیۆیە سەهمی لای خوارەوە دەچێتە کۆتایی ئەو ڤیدیۆیە ئینجا ئەمە ڕابکێشی بەم شێوەیە دای بنەی لە تەنیشتی نەک بێتە ئەوە ئەها ئێستا نیوەی کلیپەکەی بڕی بەو شێوە یان ئەلێرە دای بنەی نیوەی کلیپەکەی بڕی control Z دەگەڕێنەوە بۆ ئەوەی بکەوێتە کۆتایی ڤیدیۆکە بینیتان بە سەهمەکان لە ڕێگەی سەهمەکان ئەمە لای سەرێ دەچێتەوە بیدایەت لای خوارەوە سەهمی خوارەوە دەچێتە کۆتایی ڤیدیۆکە بۆ ئەوەی تۆ ئەم ڤیدیۆی بینی ئەلێرە بنووسێت نەک بەشێکی لەوەی بخوا و دەشتوانی دڕج ینی ئۆکەی subscribe بکەین بکەین shift لەگەڵدا بگری ئەو تێلە ڕابکێشە ڕابکێشە بەو شێوەیە ئێستا shift م لەگەڵ داگرتووە یەکسەر بە خۆی دەچێتە کۆتایی ڤیدیۆکە لەوێ جیل دەبی ئەگەر shift ی لەگەڵدا بگری لێ جیل دەبی دەرێ کاکە ڕاوەستە یەک دەقە تەجاوزمەکە ئێرە کۆتایی سنووری منە ناتوانم زیاتر بێم یعنی بەو شێوە لە ڕێگەی shift دەزانی کۆتایی ڤیدیۆکە چییە بۆیە دەتوانین ڕەجی کەین و ڕای کێشین ئەلێرە دابنین یان شتێکی ترمان هەیە ئەلێرە insert مان هەیە ئەمە حازرە insert لەسەر کیبۆردیش چونکە زۆر جار ئیشت بە کیبۆرد دەبی فێرە کیبۆرد بی ئیشت زۆر سرع دەبی comma دابگرە کیبۆردەکە لەباری لەباری ئینگلیزی بی یعنی ئێستا کیبۆردیمە لە باری ئینگلیزیدایە بۆیە ئەلێرە دوگمەکان هەموو ئیش دەکەن لەسەر کیبۆرد comma دابگرە ڕاستەوخۆ ئەو پارچەیە کە لێرە تەحدید کراوە ئەلێرە دادەنیشێ بینیتان ئێستا slash back دابگرین بۆ ئەوەی ئەو بەشەمان بە تەواوەتی نیشاندا ئەوە slash back مان داگرت ئێستا ئێمە دوو کلیپمان هەیە دوو کلیپ کە تەنیشت یەک ئەلێرە تەحدیدی کە و ڤیدیۆکەمان چۆن دەرچووە. لە ناوەندێکی تاقیگەی پزیشکیدا بۆ وەرگرتنەوەی ئێستا ئێمە بەم شێوەیە نەتیجەی فەحسەکەیان دوو پیاو لە. دوو کلیپمان هەیە بەڵام چۆن بتوانین کاتێ کلیپەکان گەیشتە ئێرە لێرە زیاد و کەمی هەبوو لەو ڤیدیۆیە برێن ئەوە زیادی هەبوو ئەوە کەمی هەبوو لەگەر ئەوەی کە لە مێشکی تودایە لە فکرەی تودایە ناگونجێ چۆن بتوانین لێرە زیاد و کەمی خۆمان بکەین بینیتان ئێستا ئێرە program monitor یش بە ئیش کەتیە ئەلێرە تەواو بووین کلیپەکانمان بڕی هاتنی ئێرە کە sequence ت کردەوە program monitor یش دەکەوێتە ئیش و کاری خۆی ئەویش ئیش و کاری خۆی هەیە هەمووی بە یەکتریەوە بەستراوە و زۆر زۆریش ئاسانە. هەروەکو دەبینین تۆزێک یعنی نەشازێک هەیە ئەلێرە پێمان نەشاز بی باوا دابنین. بە قەڵەویەوە چیە؟ لەناو. یعنی هەست دەکەی ئەو مۆسیقایە زیادە برێن ئەو مۆسیقای ناوێتن بیبڕین و لای بەین دەتوانین تۆزێک سەوتەکەی بەرین بکەین ئەمە تۆزێک فراوانمان کرد لەسەر کیبۆردیش Z دابگرە یانی plus یان کۆ بەس ئەو plus و کۆیەی کە لە ڕیزی لە خوار F ەکانە نەک ئەوەی لای حاسیبەکەی ئاگادار بن ئەوەی لای حاسیبەکەی نییە ئینجا تێدەڵکی دابگرین بە تێدەڵکیمان لۆ چێ لە ڕۆژێکی وەکو ئەوانە بێ ئەوڕۆ نەبێ دابگرین تاو زومبی ئێستا چوینە بەشی timeline بزانین play کەین نشازەکەی ببینینەوە. قەڵەویەوە چیە؟ لەناو. ئێ ئا لێرە سەوت دەست پێ دەکا دیارە. لەناوەندێک. لە ناوەندێک. لەناو. ها. لەناو. لەناوەند کەواتە ئێستا ڤیدیۆکەمان هەیە با play کەین بزانین نەشازەکەمان کردە چێندەرێ. لەناو. لە ناوەندێکی. کەواتە ئەلێرە مۆسیقایە mark in لێ بدە با لێرە لە بۆمان تەحدید کە. لەناو. ئەلێرە لە ناوەندێک. لە ناوەندێ لە ناوەندێک ینی یەکسەر لەوێ دەست پێ بکە mark out ئۆ دابگرە ئێستا ئێمە ئەوەندەمان تهدید کرد تێدەڵکی دابگرۆ با بچێتەوە بواری خۆی ئەوەندەمان تهدید کردیە هەروەکو دەبینن slash back لێ بدە با بە تەواتی پیشانمان بدە ئەوەندە زیادە دەمانەیە یەکسەر قسە لە بۆ قسەوی مۆسیقای لە بین نەبی برێن لەو فەرزنا وا دابنێین ئەمە ڤیدیۆیەکە هەروەکو بینیتان تهدید کراوە ئێستا کە تهدیدمان کرد ئینجا دێ source برێن ببورن دێ program monitor program monitor بە ئیش دەکەوێ لەوێ دەتوانین extract ی کەین extract کەن apostrophe یش دابگرین لەسەر کیبۆرد apostrophe پێ دەوترێ وابزانم لەسەر کیبۆرد لە تەنیشت enter ە دوگمەیەکە دادەگری یەکسەر extract دەبی و یەکسەر ئەو پارچە ڤیدیۆی کە تەحدید کراوە دەیخوا و لای دەبا و ڕەشی دەکاتەوە و ئەوەی کە ماشیتەوە لەوە لەگەر ئەوە دەمجی دەکا control Z دابگرین ئەلێرەش دەتانی هەمان شت apostrophe دابگری لەسەر کیبۆرد یان لێرە ئەمە دابگری دووبارە ئەمە دەخوات و ئەوەی تریشت بۆ فڕە دەدا ئەگەر control Z دابگرین و ئەگەر ئەمە دابگری left دابگری ئەمەت بۆ ڕەش دەکاتەوە و لەو ناوەندەش بۆ شایەک بەجێ دێڵێ ئەمە لە دوای لە دوای دەتوانیت بە ڤیدیۆیەکی تر بە وێنەیەکی بە شتێکی گونجاو ئەگەر ویستت بۆشایی بێتن پڕی بکەیتەوە insert ێکی لە ناودابنی هەروە لەسەر کیبۆردیش semicolon دادەگری semicolon لە تەنیشت apostrophe ە لە تەنیشت حرفی L ە هەمان ئیشت لە بۆ دەکا هەروەکو بینیتان ئەو بەشێک کە تحلیل کرابوو ڕەشی کردەوە و نەما. لێرەدا دێینە کۆتایی وانەی ئەمڕۆمان، هیوادارم هەر هەمووتان سوودتان لە وانەی ئەمڕۆ بینیبێتن، بۆیە تا وانەیەکی تر بە یەکتری شاد دەبینەوە، بە خواتان دەسپێرین، خواتان لەگەڵ.